دوای بردنەوەیان لە سندیتیان لە هۆڵی ڕۆژنامەوانی یاریگای باخچەی شازادەکان کۆنفرانسی ڕۆژنامەوانی دوای یاری نێوان پاریز و سندیتیان بۆ ڕاهێنەری هەردوویانە ڕێکخرا. پۆل کلوت ڕاهێنەری سندیتیان شکستی ئەم یاری خستە سوی خۆی و لە وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسان ڕایگەیاند. دواتر ماوریسیۆ پۆچێتینۆی ڕاهێنەری پاریس وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسانی دایەوە. پرسیارم ئاراستەی پۆچێتینۆ کرد، ئایا متمانەت هەیە کە پێشەنگی خولی فەرەنسا لە لیل وەربگرنەوە و نازناوەکە بەدەست بێنن؟ ئاماژەت بەوە کردووە کە هەموو هەوڵێک ئەدەین وەرزی داهاتوو ئێمبان پێ بەدرێسی ڕیاڵ مەدیدەوە نەبینین، ئێوە لەو بارەیەوە دەڵێن چی؟ دوای بردنەوەیان لە سندیتیان یانەی پاریس سن ژێرمان نزیک بووەتەوە لە وەرگرتنەوەی پێشەنگی خولی فەرەنسا. دوایەوە، خیتامی زۆر سوپاس.